کوپلن او روزنامه نوسیا بر پرسه لجولاندنی کیسیک که پارتی و یکیتی تیوی گلاو اف بی آی لیکوالینوی تیدادکاتو سولی تایمزیش وک یکمین میدیای کردی توانی چاو پیکوتنی لگلو کات لم دیداره دازاک بلوردی باسلو کیسو کسانه دکات که تیو گلاونو با یکمین جار دهات و ملک و خانوکانی برزانکان لامریکا دخات رو بینر بن سپاس زاک با اوی لگل ما نبویدیم خوش لسر او بابتا چاو پیکوتنی لگل آبکم که او راپورتی تو لگوفاری نیو ریپبلیک بلاود کردو تو لسر کمپانیا وهمکانی پارتی و یجتی که لیره دنگدانوی که زوری هبو پیم خوش سرطال او پرسیارد لیبکم تو باسد لوا کردو که کار لگل رخراوی که نحکمی دکید بناوی پروژه بر پرسیار کردنی حکومت تو چون رد کوتا اولی کوالی نوه؟ چون کارد لسر گندلکانی پارتیو بطایبت منمالی برزانی کرد لسر اوی که بطایبت که باسد دوا کردو چون پاره دشو نو سپیکر نوی پاره Okay, yeah, so I began investigating this actually when I started بله من املی کوالی نوم دست پیکر لسر جماره کمپانی لباشوری عراق رخراوکی من ایش لگلاو کسانه دکات کپیان دالن وصل بلور و تا وانی لناو کمپانی آیان دزگاکان دانی هنکان اشکره دکن بر رای گشتی ایمه هرمتیان داده این شیروکانی خویان بلاو کنو که دستم پیکر لسر کسی که امریکی که گریبه سیلگا سپای امریکا هی لبنکی سربازی بلد بناوی سال گلوبال که دست سیلگا نوری مالیشی تیکل کرده بوم بوم در کود کمپانیای که تیر بناوی علی الخدور بجداره که کمپانیای برادوستیکانه امانیش گریبه سی زوریان لگل سپای امریکا های کشتی شعراوی تیدایه لیره ورم کود کمپانیای تریشو تا گشتم او کمپانیانی بارزانیکان و او کینو بینی فروکخانی هولیر And so I actually just followed them into other businesses and started looking. And that led, of course, eventually to the Barzani family and these deals at Arbil Airport. Basha, I'm going to put some letter away, but I bet Lera ka our report of Laubua, Govarakeo, but I bet Kanalakani party, Wabasian, Kirka O Govara, Govariki Sarte, Yahoo Bersum Aya. I'm going to put some Damazrawa, wa Chene Gaure, Govari New Republic. So the New Republic, I think I'm not entirely sure. Govari New Republic, زیادتر لە 100 ساڵە هەیە رەنگا زیاتریش. And I could be totally wrong, but they've been around a long time. و میدیایەکی یەکجار خاوەن سومعەیە لە ئەمریکا و بە هیچ شێوەیەك میدیایەکی بێ سومعەیان ساختە نیە وەک بارزانی بانگەشەی بۆ ئەکات. They definitely make sure they're only publishing real stuff and I think I'm just gaya be balga hich babat ek blau na kato har kas ek ev zane min chon o babatam blau kirdo to tamasha report ek kap kas sarjam balga kanam dana and so you can go click anytime we reference something kitab rasmi frok khane hawler o anjumani asayish o balgi khawandareti kompaniya kan there's a document about a okasani la kompaniya kan karyan kirdo company ownership there's a person who says they work at the company اوان اقصی من نین، قصه و بلگی خویانن، من بلاهم کردو تاو. It's not my words, it's the words of often the government itself. So it's not hard to see what is actually going on. باش، اما لسر گوارک زانی من، من پیم خوش بزانم FBI. هیچ لیکوالی نوی که دست پی کردو لو کیسی که کمپانی اکانی پارتی و یچه تی تیوی گلاون، ما بست موی FBI بزانم، هیچ لیکوالی نوی که دست پی کردو؟ So, It's hard to know exactly what's happening inside the investigation. What I can tell you for sure is the Kam zahmat abzani lanaw lekolnokan da chi da guzari u chi tiaya. That means they're also investigating them too. Awi bitwanam badlniay peti blem awi ka FBI dasti balekolnok kirdwa la sharik u haw bashakani barzani. چونکه او انتنیا یک لای گندلکان نخنه جل لکولنو بلکو لیکولنو لهمو بشدارکان دکن What is going on? کاتم بری باشته کی گنگد پیبلم لسر کمپانیای دی جی سی آی کرلاین اف بی آی اخرا و تجر لیکولینو کمپانیا کا ایمیل ناردو و کارمندکان یودله و کمپانیای دی جی سی آی
اگدار بن لهل قلنوی کی دزگا امنیکان و مافکانی خوتان بزانن اگر لاین دزگا امنیکان او پیوندی دام پیو کراو ویستیان قصتان لگل بکن سبارت با کارکان تان لکمپانیا یمن نخوازین که اوان پیوندی دام پیو بکن بلام رنگ هندیک لی او گو بیستی او بوبن که لی قلنوی فیدرالی لسر کمپانیا کمان هیا لسر هندیکار و پروژه کمپانیا کمان بتایبد لافغانستان و عراق یم زانی معنی کلی کولارانی فدرالی پیوندیان به کارمندانی کمپانیا کمانو کردوه لمالو و لدوای کار کردن. بو یکات کمپانیا کت کوت بر لیکولنوی اف بی آی ایتر بزانه دوخه که خراب. هم کسانه همان اوانن که بارزانی کاریان لگل دکات. و قسم لگل زور کسی تر کرد که اگدار نو زانیاری درستیان پیدام لسر اما. لناوین دا اف بی آی پلام لبر اوی من لپروسه که دانیم توای یورده کاریگانم لانیه. و نام اوی لدوخی اوانه دابم کلجیر لیکولنو دانیم. So that's what I can say. While of course I'm not involved with them, I don't know what they're doing inside. I wouldn't want to be in the shoes of anyone in their reach who's involved with these deals. باشه والا امیل سر اوج بپرسم تو باسی مالی گران بهات کردو کبارزانه کان بناوی تری کسی ترو کریویانا بارزانه کان ایش او رت اکنوا ما بس ما بزانم تو هیچ بلگه یکت هی لسر اوه یا خود او خان او خانوانه نرخیان چونه و بچنه. So these houses, and there are stories, so there are stories about more houses, many more houses than these that the Barzani family owns. بله مالی بارزانی جماری که زور خانویان لامریکا هی لوا زیادر که استا زانیده بدا خو امریکا مامالی لگل هند یک دکتاتور و پاردار نرما بویا هنه لوانا اتوان سروتکان لامریکا ابشار نوی یان لدوبی یان لسویسرا بارزانکانیش وایان کردو خانوی کان هی لمکلین لویرجینیا و به های 10 میلیون دلار. سرطا هم خانو شاراوابو که نه اتوان رنوی خانوکی به دوز رتو بلام لکاتی تو مار کردن حالای کان کر به حالا ناوی کسی کان خسته سری و ناوی سرور پیداوی که ها باشه که بارزانکان و اداره ستیر گروپی دکرد او خانوی کزان راو لفیرژینیا بلام دو خانوی تری گران به هاین هیه لبی ورلی هیلز لکالیفورنیا که ایش یان نرخی 20 میلیون دلار. 2 میلیونی تری انتی دا صرف کردو با نیو کرنوی خانوی خیتریان نرخی 27 میلیون دلاره. هم خانوانه ان لجر ناوی دو کمپانی وهمی و شاراوا دانابو که ایکی کن لولایت دیلاویر و اوی تریان لفیرژینیا هست. اوی ویرژینیا لرگه پارزرک او کردرا و بناوی سامر گاربی. گاربی پارزری کرده که بازرگانه بناوی حوال دوسکی. بپی بلگکانی من حوال دوستکی و کاوبش و هاوره و کارمندی مسرور بارزانی دورده بینید. و حوال هم خانوانه با مسرور دکره. بلام اوی سرنج راکش بو که اویش لگری بستکانی پیشر باسم کرد لمسالی سوتمنی با سپای امریکا تیوگلا. یکی اگلو کمپانیانه سوتمنی ده گیندن فرق خانه هولیر بوسپای امریکا ناوی رند فلاده. ام کمپانیاش هاو باشی کمپانیه که تره به ناوی رپیت بور روشکاری. کم کمپانیاش به آسانی مولاتی پیدره بوله فرق خانه هولیر کار بکرد. It's also really interesting. ام کمپانیا بنای هوالدوسکی تو مارکراو لوش سیرتر همان پاریزر که خانوکانی با بارزانی کری و پاریزری کمپانیا که هوال اما ربطی بس نوی کسی گندلکانی گریه بستکان با خانوکانی بارزانی لکالیفورنیا هر و هزانیری درست منه است سودی خوشتابان که دوست یا خوشویستی منصور بارزانیه لیک یک لخانوکانی کالیفورنیا ماوتو هم کسه همان کسه که بارزانی للندن خانوی گرانبه های با کریو و به های 14 میلیون دلار. هرچند ایستا اولو خانو نماو بلام یک لو کسانی که لو خانو بو لگلی لگل من قصی کرد. But she allegedly is the wife or the girlfriend of a member of the Barzani family,
is also was temporarily living in one of the Beverly Hills mansions. And she moved out, but I also confirmed that she had lived there with one of my sources who was involved with the mansions. And Variety, which did the original reporting, also confirmed that. So it seems clear the Barzanis have association with these houses. Gosh. والله ما بس ما بزانم كاتيكا توباسي اما اكيد امريكا كازانن امانا غندلن ياخد بوجوري كتوباسي اكي اوان غندلي اكنو اما مقوداها تكاريانا بوشي امريكا اما ملاي لقل بارزاني كان اكاد بو دابين كردني ابن كسر بازي كاني يعني بو امريكا اما ملاي ان لقل اكاد. So the Barzanis themselves haven't done anything. I'm not even aware if anyone in the family has publicly spoken. Now you have Barzanikan khoyan rastokho hech lim karane nekrdo. He sent me a letter. Kemani hech kasi kan lasar amar rastokho qsan kirdi be. Balam kasi ki wo ku Havaldoski ba kardianin. Haval regi parezrakani wa name shi bo nardum. Parezrakani shiken. Victoria Tonsingu Joseph Dijinova. دو پارێزەرن لە ئەمریکا بۆ ناسراون کەسانی ناڕازگۆ و بێمتمانن. هەردووکیان لەگەڵ کەناڵی فۆکس نیوزی ئەمریکا کار دەکەن. بەڵام فۆکس نیوز بەنامەیەکی نهێنی ستافەکەی لە ڕەفتاری ئەم دوو کەسە ئاگادار کردوتەوە، چونکە زانیاری ناڕاز بڵاو دەکەنەوە. وریا بن کاتێک بانگیان دەکەن بۆ بەرنامەکانتان چونکە ناڕازگۆن. ئەمە سمعەی ئەم پارێزەرانەیە. همان ئەم دوو پارێزەرە پارێزەر و لۆبیستی پارتی بوون لە ساڵی 2007 بۆ ریفراندۆم بە بڕی 300,000 دۆلار. ئەمان لە بری دۆستکی نامەیان بۆ ناردووم و ڕەتی دەکەنەوە کە دۆستکی پەیوەندی بە خانەکانی کالیفۆرنیا یا گرێبەستەکانی نەوت هەبێت. بارزانەکانی جارێ بێدەنگن، بەڵام ڕەنگە هەمان شتی نووری مالیکی دووبارە بکەنەوە کە لەسەر راپۆرتێکی پێشوو موتی شکاتی لێکردووم، بەڵام هیچیشی نەکرد. ئەمە بۆ ڕازیکردنی شوێنکەوتوەکانیانە. گوایە دژی ئێمە هەنگاویان ناوە لە کاتێکدا دەزانن هیچیان پێ ناکرێت. سەیرە کە هەڤالدۆسکی دەڵێ ئەو خانووی بۆ بارزانیەکان نەکڕیوە، بەڵام هەمان پارێزەر و هەمان کۆمپانیاکە بارزانی بەکاری هێناوە بەکاری دێنێ بۆ کارەکانی خۆی. ئەمە سوتفە نییە، بەڵام لەبەر ئەوەی وا ئەزانن مەترسیان لەسەر نییە بۆیە زۆر بابەتەکەیان گەورە نەکردووە. بەڵای ئەوەش زۆر گرنگە لەلام کە تۆ لە هەندێک لە دۆکۆمێنتەکان تا وەزارەتی دەرەوەی ئەمریکا کە پارتی و یەکێتی وەک مافیا سەیر دەکەن تۆ باست لەوە کردووە، بەڵام هێشتا مامەڵەیان لەگەڵا ئەکەن. مەبەسمە بزانم بۆ ئەم مامەڵەیە، یعنی بۆچی ئەیکەن، بۆچی کە تۆ لە ڕاپۆرتەکان تا باس کردووە وەکو دۆکۆمێنتێک، بەڵام ئەوان هەر وەکو پارتی و یەکێتی وەکو مافیا سەیر ئەکەن، بەڵام هەر مامەڵەیان لەگەڵا ئەکەن. ئەمە بەڕای تۆ بۆچی؟ The U.S., I don't know if the U.S. was completely aware originally that every individual company was owned by the Barzanis. I think من دڵنیانیم ئەگەر ئەمریکا بەڕوونی ئەوەی زانی بێت تەواوی ئەو کۆمپانیانەی کاری لەگەڵ کردووە بە جۆرێکی بارزانیەکانن. ڕەنگە ئەوەیان زانی بێت بەشێک لە کۆمپانیەکان هی بارزانیەکان و بەشێکی تر هی برادۆستیەکان. لە ڕاستیدا ساڵی 2017 ئەمریکا سێ کۆمپانیای بارزانیەکانی خستە لیستی ڕەشەوە. ئەوانیش نەبی شیمال و ئەلشیمال ئۆیل و سوەر الفەتح بوو. ئەم سێ کۆمپانیا خاوەنداریەتیان جیایە، بەڵام هاوبەش و بەشداری کۆمپانیەکانی تر بوون کە هی بارزانیەکانن. هۆکاری ئەوەی خرانە لیستی ڕەشەوە ئەوە بوو کە بەنزینی ئێرانیان تێکەڵ بە بەنزینی تر کردبوو، فرۆشتبوویان بە سوپای ئەمریکا.
بەڵام بابەتەکە گەندەڵی نەبوو. بەڵکو لادەن بوو لە سزاکانی ئەمریکا. دواتر هەر ئەو کەسانە کۆمپانیای تریان دامەزراند و بەردەوام بوون لە کارکردن لەگەڵ سوپای ئەمریکا. هۆکارەکەشی ئەوەیە کە بارزانی ڕێگە نادات کەسی تر فڕۆکەخانەی هەولێر بەکاربهێنێت ئەگەر خۆی شەریک نەبێت. بەڵام شتێکی تر هەیە، دامەزراوەکانی ئەمریکا بەرژەوەندی جیاوازیان هەیە. وەزارەتی داد و FBI-ت هەیە کە دژی گەندەڵین و ڕێگەی پێنادەن. بەڵام وەزارەتی دەرەوەت هەیە کە گەندەڵی پێخۆش نییە و ئەولەوێتی تری هەیە، وەک پەیوەندی دیبلۆماسی و ئامانجی تر. پاشان وەزارەتی بەرگری کە گرنگترین شت بۆی لۆجستیک و گەشتنی پێویستیەکانە. هیچ گرنگ نییە بۆیان بانزین کێ بۆیان دابین دەکات و بەچەند دابینی دەکات. گرنگە کواڵیتی باش بێت و بە خێراترین ڕێگە بگاتە دەستیان. بۆیە ئەم دەستگایانەی ئەمریکا کە ئامانجی جیایان هەیە بە هەمان شێوە شتەکان نابێنن. دەبینی هەندێکیان بە ناچاری لەگەڵ کەسانی گەندەڵ مامەڵە دەکەن. بەڵام بەرپرسانی ئەمریکا بە بەرپرسانی پارتی ویکێتی دەڵێن مافیا و زۆرێک لەم بەرپرسانە بەتایبەت قسەیان بۆ کردووم. دەیانوت بەڵێ پارتی ویکێتی مافیان. بەڵام ئەمریکا پەیوەندیەکی دێرینی لەگەڵ بنەماڵەی بارزانی هەیە. بەهۆی ناوبانگی زۆری پێشمەرگە لە شەڕی داعش، بەرپرسانی ئەمریکا پێیان وتم بەڵێ دەزانین کە ئەمانە چۆن ئەم پارەیە بەکاردێنن. بەڵام بژاردەی ترمان نییە، بۆیە ناچارین. ئەمە بۆ هاوکارەکانی پێشمەرگە. بەڵام ئێستا شتێکی ترە. ئەم لێکۆڵینەوەی ئێستا گەندەڵیە و پەیوەستە بە کۆمپانیا و بەرژەوەندی مادی و شنەوەی پارە. دڵنیاش بن ئەگەر ئەم کەیسە گەندەڵیە بۆ بازرگانێکی ئاسایی کورد بڕۆشتایە یان بۆ خەڵک بڕۆشتایە، من هیچم نەدەکرد. بەڵام ئەمە بۆ بنەماڵەی بارزانی دەڕوا کە سەرۆتەکەیان بە بڕی 50 میلیارد دۆلار دەشوبێنرێ. ئیتر ئەم هەموو پارەیان بۆ چییە؟ بۆیە ئەمە ئەوەیە کە نابێت ڕێگە بین حکومەتی ئەمریکا بێدەنگ بێت و دەستەوەستان بوەستێ. That things are either this way or that way and we can't improve the situation in any way beyond what we're already doing. Thank you for your time. Thank you for accepting my interview. And thank you for having me on.